سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێم، چۆنن؟ هیوادارم زۆر زۆر باش بن. زۆر دڵخۆشم جارێکی تر منتان لەگەڵە لە بەرنامەی ژیری و دیاری. ئێوەش پێتان خۆشە من گەڕامەوە لاتان؟ پێتان خۆشە؟ بێگومان پێتان خۆشە. هیوادارم چاوتان لەسەر بەرنامەکەمان لانەبەن بۆ ئەوەی لە سەرەتای بەرنامەکەوە بینەرمان بن و بڕگەکان بە باشی بزانن، بە تایبەتی بڕگەی دۆزینەوەی بووکەڵەکان، بۆی بە باشی بزانن کام بووکەڵەیەمان کردۆتەوە کاممان نەکردۆتەوە بۆ قسەکانیان. هاوڕێیانم، پێم خۆشە ژمارەکانتان بۆ بخوێنمەوە. لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن پەیوەندی بکەن بەم ژمارە تەلەفۆنانەی خوارەوە: 0770 460 9999، هەروەها 0751 849 03 13. جارێکی تر بڕگەکانتان بۆ باسەکەمەوە تاوەکو ئەم ماوەیە تۆزێک ئاشنا بن بە بڕگە نوێیەکانمان. هاوڕێکانم، دۆزینەوەی ناوەکانمان هەیە. ئێمە پیتێک ئەین بە تۆ، پێویستە لەسەر تۆ پرسیاری شوێلەکەین لەگەڵەوەی کە پیتەکە تێینێ، پێویستە لەسەر تۆ ناوەکە یاخود وشەکەمان بۆ بدۆزیتەوە. بۆ نمونە پێتەڵێین پیتی ک، ناوی شوێنێکم پێ بڵێ بە پیتی ک دەست پێ بکات، تۆڵەی کوردستان. یانیش پێتەڵێم ناوی مرۆڤێکم پێ بڵێ کەوا بە پیتی ک دەست پێ بکە، کاروان. ئیتر ها ئەم ناواناڵێ. یانیش ئەڵێم ناوی ئاژەڵێکم پێ بڵێ بە پیتی ک کۆتایی هاتبێ، یاخود ناوی میوەیەکم پێ بڵێ بە پیتی ک کۆتایی هاتبێ. باشە ئازیزانم، هاوڕێ جوانەکانم، دۆزینەوەی بووکەڵەکانمان هەیە. پێم وتن، وتم لە سەرەتاوە سەیری بەرنامەکەم بکەن بۆ ئەوەی بڕگەکان بە باشی بزانن لەسەر بووکەڵەکان، بزانین چ بۆکسێکمان کردۆتەوە، هاوڕێکە و چ بۆکسێکی کردۆتەوە. لەناو ئەم تەلەڤیزیۆنە بچووکانەوە ئەم بۆکسە جوانانە بووکەڵەی زۆر جوانمان بۆ ئامادە کردوون، کەوا پێویستە لەسەر تۆ سێ جار هەوڵ بیت و دوانەی بووکەڵەکە و بدۆزیتەوە، بۆی بە تەنیا نەبێ، گوناحە. کڵاوێنمان هەیە. دووبارە شاشە بچووکە جوانەکان. لەناو ئەم شاشانە هەشت کڵاوی جوانمان بۆتان داناوە، هەشت کڵاوی کوردەواری. لەناو هەر هەشتیە یەک دانەی یەک کڵاو خەڵاتەکەی تایە. پێویستە لەسەر تۆ شەش جار بڵێی تای نییە و دوو جار بڵێی تایەتی، بزانین بەخت یاوەرتە بێت و خەڵاتەکە بۆ دەرەچێت. باشە، گەیاندنی تۆپمان هەیە، گێز شکاندنمان هەیە، جیاوازی وێنەکان، پۆلەکان، زانیاری گشتی، دووبارە هەوڵبەرۆ و بیرکاری. گەیاندنی تۆپ نوێ لەگەڵ گوێزشکاندن، ئەویش لەگەڵ پەیوەندیەکانە بۆتان ڕوونەکەمەوە. ئەزیزانم، زۆر زۆر سپاسی سپۆنسەرەکەمان ئایکیو کەوا خەڵاتی زۆر زۆر جوانی بۆ مناڵە ئازیزەکانی هاوڕێمان ئامادە کردووە. ئەمڕۆ گوێمان لە مێزیکی چڵێک نێرگز بۆ ئاشتی نەبووە. هاوکارانم ئەتوانن ئەو گۆرانیە؟ زۆر زۆر سپاسی هاوکارانمەکەم. هەنی، چۆنی؟ باشم. لە کوێوە لەگەڵمانای؟ سلێمانیەوە. لە سلێمانیەوە. هەنی، پۆلی چەنی؟ پۆلی پێنجم. پۆلی پێنج ئەم هاوڕێ جوانم. هەنی، پێم خۆشە پێشەوەی بڕۆین بۆ لای چەرخەکەمان، پێم خۆشەکەوە سرودێک شتێکم بۆ بڵێ، هۆنراوەیەک. وەڵا لە ئێستا هیچ نازانم. چۆن؟ ئەی ڕەقیبیش نازانی سرودی نیشتیمانی کوردستان؟ ناوەڵا. بێکەوە بیڵێن بۆی هاوکاری و بکەم؟ بەڵێ. باشە، ئەی ڕەقیب هەر بیڵێ لەگەڵما. ماوە هەر ماوە قەومی کورزمان. ناشکێنە دانەری تۆپی زەمان. کەس نەڵێ کورد مردووە، کەس نەڵێ کورد مردووە، کورد زیندووە، زیندووە قەت نانەوێ ئاڵاکەمان، زیندووە قەت نانەوێ ئاڵاکەمان. هەر بژی. چەپڵەیەک بۆم هاوڕێ جوانم. چەپڵەیەک بۆ هاوڕێکەم. هەنی؟ بەڵێ. ئەوە کێ بوو لەگەڵتا وتیەوە؟ ئەوە خوشکەکەم بوو. خوشکەکەو بوو؟ ئەی ئافەرم خوشکەکەو چەند ساڵە؟ پێنج ساڵە. پێنج ساڵە؟ هەر بژی. یانی خوشکەکەو پێنج ساڵە و سرودی نیشتیمانی ئەی ڕەقیبی لەبەرە؟ بەڵێ. هەر بژی ئەی ئافەرم هاوڕێکەم ئافەرم بۆ خوشکەکەشت زۆر زۆرم پێخۆشە پێویستە لەسەر هەموومان ئەم سرودە بزانین باشە بڕۆین بەلای چرخەکەمان بەڵێ. باشە با بەیەکەوە بڵێین یەک یەک دوو سێ. سێ. هاوڕێکەم دەنگی تەلەفزیۆنەکە کز بکە لە تەلەفۆنەکەەوە قسەم لەگەڵاکە باشە؟ باش. گوێز شکاندن باشە لەنا ئەم شاشە بچکۆ لە جوانانە گوێزمان بۆتان داناوە بەم شێوازە هەنی گیان. بەڵێ. شەش جار بۆت هەیە بڵێی خەڵاتەکەی تیا نییە دوو جار بۆو هەیە بڵێی خەڵاتەکەی تیایە. باش. باشە؟ باش. ژمارەیەک بە دڵی خۆت هەڵەبژێری پێم مەڵێی کەوا خەڵاتەکەی تیایە یاخود تیای نییە یانی هەردووکی توانی بەکاربێنی هەردووکی توانی بڵێی. باشە. یان ئەڵێی جارە ژمارەیەکم پێ بڵێ. ژمارە پێنج. ژمارە سێ. بەداخەوە. ژمارەیەکی ترم پێ بڵێ. ژمارە حەوت تیای نییە. ژمارە حەوت. باشە یەک ژمارەی ترم پێ بڵێ یەک جاری تر هەوڵە ماوە باشە؟ باشە. یەک جاری تر هەوڵە ماوە پێم بڵێ. ژمارە یەک. ژمارە یەک. هەر سێ گوێزەکە و پووچەڵ بوو. بەداخەوە. هەنی گیان دووبارە پەیوەندیمان پێوە بکە. زۆر زۆر دڵخۆشە بین. چونکە ماوەی مناڵان ئێستا بووە بە هەموو ڕۆژێک دوو کاتژمێر. بەرنامەی ژیری و دیاری بووە بە هەموو ڕۆژێک. وەکو پێشووتر نییە تەنها پێنجشەممان بێت. ئەتوانی پەیوەندیمان پێوە بکەی دووبارە. نیان؟ بەڵێ. چۆنی؟ باشی. لە کێوە لەگەڵمانای؟ نیان؟ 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 نیان بۆچی گوێ لە دەنگی من نییە نیان؟ نیان ئێستا گوێ لە منە تۆ؟ بەڵێ. باشە نیان لە کێوە لەگەڵمانای؟ هەولێر. لە هەولێرەوە لە پایتەختەوە نیان پۆلی چەنی؟ هەشت. پۆلی هەشت. کەواتە ئەبێت زۆر ژیر بی ڕاستە؟ بەڵێ. بڕۆین بۆ لای چەرخەکەمان؟ بەڵێ. کەواتە با بەیەکەوە بڵێین یەک دوو بڵێ سێ نیان سێ. سێ. بیرکاری. لە بیرکاریە باشی نیان؟ وەڵی زۆر نا. باشە تاوەکو هاوکارانم پرسیارەکە لەسەر شاشە من پرسیاری بیرکاری ولەکەم. باشە. باشە چوار کۆ چوار یەکسانە بە چەند؟ هەشت. هەشت. هەر بژی باشە دوو کۆ شەش ئەبێ بە ژمارە چەند؟ هەشت. هەردووکی هێشتا. پرسیارەکە هاتە سەر شاشە. وەڵا ئێستا ناتیە. ئێستا یەت. باشە پرسیارەکەمان بەم شێوازەیە لای تۆ هاتۆتە سەر شاشە؟ ناوەڵا هێشتا ناتیە. پێویستە کەمێک چاوەڕێ بکەین. دەی خێراکە پرسیارەکە بڕۆ بۆ سەر شاشەی هاوڕێکەم باشە گێلاسێک و گێلاسێکمان هەیە کۆی بکەینەوە ئەبێت بە ژمارە 14 کەواتە گێلاسەکەمان ژمارە چەنە؟ ئەوانە گێلاسەکەی سەرەوە ژمارە چەنە؟ گێلاسێک و گێلاسێک کۆ بکەیتەوە ئەبێت بە ژمارە 14 چی لەگەڵ چیا کۆ بکەیتەوە؟ چی و چی کۆ بکەیتەوە بێتە ژمارە 14؟ حەوت. هەر بژی. باشە هاوڕێکەم ئەو گێلاسە بیر نەچێت ژمارە حەوتە باشە پێویستە بیرە بمێنێت. بەڵێ. باشە. گێلاسێک و شلێکێکمان هەیە کۆی بکەیتەوە بێ بە ژمارە نۆ. ئێستا گێلاسەکە ژمارە چەند بوو؟ گێلاسەکە حەز بوو. باشە لەگەڵ چەنە کۆی بکەیتەوە بێ بە ژمارە نۆ؟ لەگەڵ دوو. لەگەڵ ژمارە دوو هەر بژی باشە شلیکەکەشە بیر نەچێت شوتیەکمان هەیە باشە شوتی ئەڵێ شلکی لێ دەربکەی ئەبێ بە ژمارە حەوت شلکەکەمان ژمارە چەند بوو لەسەرەوە؟ دوو بوو. باشە چ ژمارەیەک شلکی لەکەم کەیتەوە بێ بە ژمارە حەوت؟ نۆ. هەر بژی. ئێستا پێویستە لەسەر تۆ هەموو ئەمانە و بیرما بێت و هەمووی بەیەکەوە کۆی بکەیتەوە ژمارەیەکمان پێ بڵێ شووتی کۆی بکەیتەوە لەگەڵ گێلاس و کۆی بکەیتەوە لەگەڵ شلکە. بەڵێ ئەوکە حەز بوو. باشە. راستەکە شتەکەش نۆ بوو. باشە. لەگەر شلکەکە چەند بوو بیرم ماوە؟ شلکە چەند بوو؟ من شلکەکەم بیر نەماوە بزانم تۆ بیرم ماوە؟ وڵی کەمەگا لێبن لێکم کەمە شوێندێ نازم تەلەڤزیۆنەکە ئەوە نابیتن. باشە لە سەرەتاوە خۆ سێرێکی بکەرەوە لەسەر شاشەکەیە لای تۆ. هاوڕێکەم وتمان شووتیەک کۆبکەیتەوە لەگەڵ گێلاسێک و لەگەڵ شلکێک ئەبێت بە ژمارە چەند؟ هەمووی بەیەکەوە کۆ بکەیتەوە بێ بە ژمارە چەند؟ وتمان گێلاسەکە و بیرماوە وایە گێلاسەکە ژمارە چەند بوو؟ هەمووی دەکاتە 14. جوانتر بیری لێ بکەرەوە هاوڕێکەم. تەلەڤزیۆنەکە وەڵا نیشان نادە نازانم لۆ هەیە. باشە بیرە نەماوە ژمارەکان؟ گێلاسەکە حەز بوو. باشە شووتیەکە چەند بوو؟ دوو بوو. شلکەکەمان چەند بوو؟ شلکەکەش نۆ بوو. باشە هەمووی بەیەکەوە کۆ بکەیتەوە بێ بە ژمارە چەند؟ ژمارەیەکی کۆتاییم بەرێ هاوڕێکەم. هەمووی دەکاتە 11. بزانین ڕاستە کۆتا بڕیارتە؟ باشە بزانین ڕاستە؟ ئۆ بەداخەوە ژمارە هەژدەی کرد. شووتیەکەمان ژمارە نۆ بوو شلکەکە دوو بوو گێلاسەکە حەوت بوو حەوت لەگەڵ دوو کۆی بکەیتەوە ئەبێ بە ژمارە نۆ نۆ و نۆ ئەبێ بە ژمارە 18. هیوادارم جارێکی تر پەیوەندیمان پێوە بکەیت ئازیزم زۆر زۆر خۆشحاڵ بووم ئاڵێ. بەڵێ. چۆنی؟ باشم. لە کوێ لەگەڵمانای؟ سەیناڵ. لە کوێ؟ لە کوێ لەگەڵمانای ئاڵێ؟ بازیان. لە بازیانەوە. سڵاو و ڕێزم هەیە لێرەوە بۆ بازیان. گیان هاوڕێکەم. ئەڵێ پۆلی چەنی تۆ؟ شەش. پۆلی نا پۆلی یەک. پۆلی یەکی؟ بەڵێ. ئەی ئاڵێ ئەو کێ لەگەڵ تە هاوکاری تەکە لە قسەکانە؟ دایکم. دایکێ؟ ئەی سپاسی دایک تەکەی؟ بەڵێ. باشە لەبەرەوەی تۆ بە پۆلی یەکی پرسیاری بڕگەکان بۆ تۆ قورسە بۆیە من بڕگەیەک بۆ تۆ هەڵەبژێرین ئەڕۆین بۆ لای دۆزینەوەی با بڕۆین بۆ لای بۆڕیەکە بۆیە بەختی خۆ تاقی بکەیتەوە باشە تەنها ژمارەیەکم پێڵی حەزم لێی نییە. باشە با بڕۆین بۆ لای یاری جیاوازی وێنەکان. باشە با بەختی خۆ تاقی بکەینەوە زانین چی وە دەرچێ لە چەرخەکە باشە بەیەکەوە با بڵێین یەک دوو سێ. سێ. پۆلەکان پرسیاری پۆلی یەک بڕۆم بۆ لای پرسیاری پۆلی یەک بۆ لای پرسیاری پۆلی یەک باشە پرسیاری دووەم ئاڵێ گیان. بەڵێ. پرسیارەکەمان ئەڵێت، هەستی تامکردن لە ڕێگەی کام ئەندامەی لەشمانەوە وەردەگیرێت؟ هەڵبژاردنەکان دەم یاخود لوت یاخود قژ؟ دەم. بزانین ڕاستە؟ زانین ڕاستە؟ ئافەرم ئاڵێ گیان. سپاس بۆ تۆش هیوادارم جارێکی تر پەیوەندیمان پێوە بکەی. محەممەدمان لەگەڵە محەممەد چۆنی؟ باشی. لە کوێوە لەگەڵمانای؟ هەولێر. لە هەولێرەوە. جەوی هەولێر چۆنە ئێستا ساردە؟ بەڵێ. زۆر زۆر ساردە؟ بەڵێ. وەکو ئێرە ساردە بە ئەی بەفر و بارانە بارێت؟ نەخێر. آها، کەواتە تەنها هەوایەکی ساردی هەیە. بەڵێ. باشە محەممەد تۆ پۆلی چەنی؟ پۆلی چار. پۆلی چواری بەیەکەوە یاریەک بکەین؟ بەڵێ. باشە ناوی سێشتم پێ بڵێ بە پیتی کێ دەست پێ بکات؟ ناوی سێشتم پێ بڵێ بە پیتی کێ دەست پێ بکات؟ چاو. کێ بە پیتی کێ؟ کاروان. کاروان. کوردستان. کوردستان. کاڵک. کاڵک هەر بژی ئێستا تۆ پیتێک بە من بڵێ با من ناوی سێ شتە پێ بڵێم. پیتی پیتی چی؟ پێ پێ یاخود بێ؟ بێ وەکو باران مەبەستت؟ بەڵێ. باشە باران ناڵێم شتێکی ترەڵێم بێ وەکو بەفر بێ وەکو بێ وەکو بێشکە بێ وەکو یەک دانەی سرم ماوە وەکو بوار دەزانی بوار چییە؟ زۆر سپاس زۆر سپاس باشە پیتێکی ترم پێ ناڵێی؟ پیتێکی ترم پێ بڵێ پیتی پیتی زێ؟ بەڵێ. زێ وەکو زەرافە زێ وەکو زمان زێ وەکو زەنگ یاخود زەردەواڵە کەواتە با بڕۆین بۆ لای چەرخەکەمان. بەڵێ. با بەیەکەوە بڵێین یەک دوو سێ. جیاوازی وێنەکان. دوو وێنەی زۆر زۆر جوانمان بۆ ئامادە کردووە پێویستە لەسەر تۆ پێنج جیاوازی بدۆزیتەوە. ئێستا هاوکارانم وێنەکە. باشە. دەنگی تەلەفیزۆنەکە کز بکە هاوڕێکەم وتت چی؟ هێشتا نەهاتووە. هێشتا نەهاتووە ئێستا یەتە سەر شاشەکە با بڵێین یەک دوو سێ چوار زۆر باشە. پێنج جیاوازیم پێ بڵێ هاوڕێکەم. کورسیەکە. کورسیەکە باشە ئەمە یەک. ماسی زەردەکەش. چیەکە؟ ماسیە زەردەکە وە دوو. باشە سێ جیاوازی ترم ماوە. خەلاتەکە دێ دەڕوا. چی هاوڕێکەم؟ ماستەریەکە. باشە ئەوە سێ. تۆپەکە. تۆپەکە ئەوە چوار. یەک جیاوازی ماوە. یەک جیاوازی ماوە هاوڕێکەم. کەماوەکەتان پێ چۆن ناتن بەرنامەکە. باشە سێری چەترەکە و کردووە؟ سێری چەترەکە بکە. چەترەکە. باش چەترەکە چێتی بزانمەزانی. سەوزەکە ئەوی کە باشە هەر بژی. هەر بژی هاوڕێکەم پیرۆزە. سپاسی سپۆنسەرەکەمان ئایکیوەکەین کەوا خەڵاتی زۆر زۆر جوانی بۆتان ئامادە کردووە ئینجا پێم خۆشە پێتان بڵێم کەوا هەموو ڕۆژەکە ژیری و دیاری بۆ نمونە ئەگەر بێت و ئەمڕۆ تۆ نەوتوانی سەر بکەوی لە بڕگەکانە براوە نەبووی ئەوە توانی بەیانی پەیوەندیمان پێ بکەیت ئەین دوو بەیانیش پەیوەندیمان پێ بکەیت و سێ بەیانی چوار بەیانی هەموو ڕۆژێک. اینجا مناڵە ئازیزەکانی هاوڕێم پشت بە ئێمە مەبەستن لە کاتی بڕگەکانە ژیری خۆتان تاقی بکەنەوە. بە جوانی ئینجا هاوڕێکانم ئەوانەی کەوا خەڵاتیان بۆ دەرچوو لە شاری سلێمانن ئەتوانن سەردانمان بکەن بۆی خەڵاتەکانیان وەربگرن ئەوانەشی کەوا لە شارەکانی ترن ئەوە بێخەم بن ئێمە خەڵاتەکانتان بۆ ئەنێرین بۆ شارەکەی خۆتان. باشە با باسی یوتوبەکەمانتان بۆ بکەم یوتوبەکەمان هەموو بەرنامە تۆمارکراوەکان لەوێ دانین ژیری و دیاریش لەوێ دانین بۆ نمونە تۆ کاتە نییە سەرقاڵی خەریکی وانە خوێندنی خەریکی تاقیکردنەوەکانتی پێشت خۆشە سێری بەرنمەکانی ئێمە بکەی ئەتوانی ئەو کاتە سێری کەناڵی یوتوبەکەمان بکەی channel ی یوتوبەکەمان ناوی کورسات کیچە زۆر زۆرم پێ خۆشە بێت کەوا بەرنامەکانی ئێمە سوود بەخش بن بۆ ئێوەی مناڵان لەبرێ ئەوەی ئێمە یەکین هەمووی بۆ چاوە جوانەکانی ئێوەیە بۆ ئەوەی سەرقاڵ نەبن بە تابلێت و موبایلەوە چاو جوانەکانتان کز نەبێت. ئێوازانن زەرەر و زیانی تابلێت و مۆبایل چییە؟ چاوەکانمان کزەکات هەروەها وامان لێکە تاقەتی هیچمان نەبێ وانەکانمان نەخوێنین وەرزش نەکەین تاقەتمان نەبێ. لەشی قورسەکات اینجا دوای ئەوە هزر لە ناوە بادوا کاکەوە هیچ شتێکە بیر نامێنێ لە قوتابخانە یاخود سەرقاڵ دەکە ناهێڵێ وانەکانە بە باشی بخوێنی ناهێڵێ چالاکیەکانە بە باشی بکەی هیوازارم دوور بکەونەوە لە مۆبایل و تابلێت مناڵە ئازیزەکانی هاوڕێم. ئێستا ئەڕۆین بۆ پشوێکی کورت و ئەگەڕێینەوە لاتان. باخچە و ماڵ و هێلانە بە ئاوەدانی جوانە ئاشتی خۆزگەیە و هیوا بۆ مێناڵ لە گشت شوێنێ لە هەر جێیەکی دنیا کێ ئاشتی بەدی بێنێ لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکی دەدەم. ئاشتی بۆ هەموو مناڵانی جیهان بە تایبەت مناڵانی ڕۆژئاوا. گەڕامەوە لاتان کەواتە مانای ئەوەیە کۆتایی بەرنامەکە نییە تەنها ناوبڕێک بوو. مناڵە ئازیزەکانی هاوڕێم ئەتوانن پەیوەندی بکەن بەم ژمارە تەلەفۆنانەی خوارەوە. 0770 460 99 99 0751 849 03 13. ئێستا ئاکاممان لەگەڵ ئاکام چۆنی؟ باش تۆ؟ ئاکام لە کوێوە لەگەڵمانای؟ چەمچەماڵ. لە چەمچەماڵەوە. ئاکام پۆلی چەنی؟ حەوت. پۆلی حەوتی. حەزت لە یارییە وەرزشییەکانە؟ بەڵێ. حەزت لە چ یارییەکە زیاتر؟ تۆپی پێ. تۆپی پێ. کەواتە بێ زانیاری و هەبێت لەسەر یاری تۆپی پێ ڕاستە؟ بەڵێ. باشە ڕێنمایی و چییە بۆ نمونە لەسەر یاری تۆپی پێ زانیاریەک شتێک بە هاوڕێکانتی بڵێی؟ وەڵای. پێویستە لە یاری تۆپی پێ چی بکەی؟ یەک شتمان پێ بڵێ. بۆ نمونە کێ ئەتوانێت تۆپەکە بە دەستیەوە بگرێت؟ کێ ئەتوانێت؟ گۆڵچیەکە. ڕاستە؟ باش باشە ڕێنمایەکی ترم پێ بڵێ لەسەر ژینگە پێویستە مناڵانی هاوڕێمان چی بکەن بۆ ژینگە؟ پێویستە پاکوخاوێن ڕابگرن. باشە هەر بژی پێویستە ژینگەکەمان بپارێزین لە خۆڵ و خاشاک نابێت کەوا خۆڵ لەم ناوە فڕێ بین پێویستە بیخەینە ناو سەلەی تایبەت بە خۆڵەوە. هەروەها هەر هاوڕێکمان دڵنیام مناڵانی هاوڕێمان ئەوە ناکەن مناڵانی هاوڕێمان زۆر زۆر ژیری و وریان بەڵام ئەگەر بینی و هەر مناڵێک شتێکی فڕێیە سەر زەویەکە ڕێنمایی بکە بڵێ هەڵی بگرەوە بیخەرە ناو سەلەی زبڵەکەوە باشە تەنانەت ئەگەر گەورەشە بینی کەسێکی گەورەشە بینی پێویستە پێی بڵێ باشە هەر بژی هاوڕێکەم باشە بڕۆین بۆ لای چەرخەکەمان ئاکامی هاوڕێ. بەڵێ. باشە. بەس کارەبامان نییە. کارەباتان نییە کەواتە کێشە نییە هاوکاری تەکەم لە بڕگەکەیە بۆت بۆت ڕوونەکەمەوە ژمارەکانە پێڵێم باشە؟ کەواتە با بێکەوە بڵێین یەک دوو سێ. کڵاوێن. باشە ئەم یاریە با بۆت باس بکەم چۆناییە باشە هەشت کڵاومان هەیە یاری کڵاوێنە کردووە تۆ ئەبێ کردبێت یاری کڵاوێنە کردووە باشە ئەبێ بیزانی یاری کڵاوێن نەزانی ڕاستە باشە هەشت کڵاومان بۆ ئامادە کردووە تۆ پێویستە لەسەر شەش جار بڵێ تیای نییە و دوو جار بڵێ تایەتی لەنا ئەم هەشت کڵاوەیە یەک دانە خەڵاتەکەی تایە باشە؟ باشە ئێستا بە دڵی خۆ ژمارەیەکم پێ بڵێ لە یەک تا هەشت. چوار. ژمارە چوار تۆ ئەڵێی ژمارە چوار خەڵاتەکەی تایە یاخود تای نییە؟ تای نییە. تای نییە باشە هەر بژی تای نییە ژمارەیەکی ترم پێ بڵێ هەشت. ژمارە هەشت ئەڵێی خەڵاتەکەی تایە یاخود تای نییە؟ تیای نییە. باشە هەر بژی. ژمارەیەکی ترم پێ بڵێ جگە لە ژمارە 4 و 8. 6 تیایەتی. 6 تیایەتی بزانین ڕاستە؟ ژمارە 6 تیای نییە بەداخەوە. یەک جار هەوڵە ماوە بڵێ تیایەتی. باشە؟ لە ژمارە 1، 2، 3، 5، 7 کامیان؟ 4 تیای نییە. بەڵێ 4 تیای نەبوو، 8 تیای نەبوو، 6 تیای نەبوو. 1، 2، 3، 5، 7 ئەو ژمارانەوە ماوە. ژمارێکی ترم پێ بڵێ. 7یش تیا. 7یش تیای نییە؟ بەڵێ. تیای نییە ئەڵێت. 3یش تیای نییە. ئۆ بەداخەوە ژمارە 7ەوەتە تیای نییە بەڵام خەڵاتەکەی تیا بوو. بەو هیوایەم جارێکی تر بتوانی پەیوەندیمان پێوە بکەیت و بەختی خۆ تاقی بکەیتەوە. بەڵام ئافەرم هاوڕێکەم، زۆر بەباشی لەم بڕگەیە شارەزا بوویتۆ. پێم خۆشە ئاوا بینەری بەرنامەکانمان بن و لە بڕگەکانە بە جوانی شارەزا بن. هەر بژی هاوڕێکەم. ژمارەکانتان بۆ خوێنمەوە بۆ ئەوەی لە هەر شار و شارۆچکەیەک بن پەیوەندیمان پێوە بکەیت. 070 460 9999، هەروەها 0751 849 03 13. هەروەها ئیمان. بەڵێ. چۆنی؟ باشم. ئیمان لە کوێ لەگەڵمانای؟ سۆران. لە سۆران؟ بەڵێ. هەر بژی، سڵاو و ڕێزم هەیە لێرەوە بۆ سۆران. ئیمان؟ بەڵێ. پۆلی چەنی؟ 3. 3 پۆلی سێی؟ بەڵێ. باشە ئیمان سۆران ساردە؟ بەڵێ. سۆران جەوەکەی چۆنە، ساردە؟ باشە. باشە. باران نابارێت لەوێ؟ نەخێر. ئەی باشە ئەمڕۆ قوتابخانە و هەبوو؟ نەخێر. بووە بە پشوو. ئەی باشە ڕۆژانی سەرما چیەکەی؟ چۆن خۆت ئەپێچیتەوە؟ بەڵێ. ڕۆژانی سەرما چۆن خۆت ئەپێچیتەوە، چیەکەی؟ خەمسەڵە. باشە چیتر؟ کڵاو چیتر؟ ئەی گوێچکەوانە لە گوێ ناکەی؟ من دانێکی پەمەییم هەیە. گۆری. باشە گۆرەوی چیتر؟ دەستکێش. کڵاو دەستوانە. ئافەرم هەر بژیت. ئەی ئیمان تۆ پێشتر ڕۆشتی بۆ باخچە؟ بەڵێ. ناوی باخچەکە و چی بوو؟ ئەی باشە گۆرانی و شتە زانی؟ بەڵێ. چیە زانی؟ ئەتوانی بۆم بڵێی؟ دەتوانم شعر بڵێ؟ بەڵێ بەڵێ ئەتوانیت. قوتابیم لە پۆلی 3، ئازا ژیر و بەرەزێ. بولبولی سەوا لە باغی ژین بێ پەروا، شەیدای گوڵی زانستم، هەر خوێندن مەبەستم، شەو و ڕۆژ هەوڵ دەدەم بەهۆی کتێب فێر بکەم. هەر بژی، چەپڵێک بۆم هاوڕێم. هەر بژی. ئەی ئافەرم هاوڕێکەم. باشە تۆ حەزت لە خوێندنە؟ بەڵێ. حەزت لە چ وانەیەکە زیاتر؟ زانست. زانست. هەر بژی. کەواتە با بڕۆین بۆ لای چرخەکەمان باشە؟ بەڵکو پۆلەکانە بۆ دەربچێت و پرسیارە لێ بکەم لە زانست. با بەیەکەوە بڵێین 1، 2، 3. حەز دەکەم وەک مناڵێ. کۆششی مناڵ دۆستان. دووکەڵی. پرسیاری گشتی. ئەمانەش پرسیاری زانستین. بەڵام وەرزشیشمان هەیە و تەندروستیشمان هەیە. باشە؟ حەزەکەی لەکام بەشە پرسیارە لەکەم وەرزشی تەندروستی سروشت و ئاژەڵ. ئاژەڵ. باشە. پرسیارێک بۆ ئەم هاوڕێ جوانەمان. ئەو گیاندارە ناوی چییە؟ پرسیاری هەشتەم بوو بۆ دەرچوو. ئەڵێت ئەو گیاندارە ناوی چییە کە دەمی بکاتەوە ناتوانێت هەناسە بدات؟ تۆ بڵێ گیانداری وا هەبێت دەمی بکاتەوە ناتوانێت هەناسە بات؟ پشیلەیە یاخود بۆقە یاخود کۆچرە؟ چی هاوڕێکەم؟ هەموویان هەناسە دەدەن. هەمووان هەناسە دەین ڕاستە بەڵام پرسیارەکەمان ئەڵێ ئەو گیاندارە مەبەستی ئاژەڵە یاخود گیاندار با بڵێم باشە ناوی چییە کە دەمی بکاتەوە ناتوانێت هەناسە بدات هەڵبژاردنەکان ئەڵێت پشیلەیە یاخود بۆقە یاخود کۆچرە. بە دەمی داخراوەوە هەناسایە. بۆق. چی؟ باق؟ وتت چی؟ گوێم لە شتێک بوو. باق. باق. بزانین ڕاستە؟ هەر بژی پیرۆزە پیرۆزە هاوڕێکەم زۆر زۆرم پێخۆش بوو براوە بووی هیوادارم هاوڕێیانی تریشت پەیوەندیمان پێوە بکەن و براوە بن ژیری خۆیان تاقی بکەنەوە براوە بن هەر بژی هاوڕێکەم. مناڵە ئازیزەکانی هاوڕێم پێویستە لەسەر ئێوە تەنها و تەنها پەیوەندیمان پێوە بکەن هەروەها ژیری خۆتان تاقی بکەنەوە لاوی لاوی چۆنی؟ باشم. لە کێوە لەگەڵمانەی لاوی؟ من زۆر زۆر باشم. باشم. هەمیشە باش بی لاوی گیان. لە کێوە لەگەڵمانای؟ لەگەڵ تۆیە. لە سلێمانی. هەر بژی زۆر زۆرم پێخۆشە کە بەم شێوازە بە زمانێکی پاراوە گوێی لەگەڵمە لاوی گیان. ئەی باشە لاوی؟ بەڵێ. لە قوتابخانەی تۆ؟ بەڵێ. پۆلی چەنی؟ یەک. پۆلی یەک. باشە حەزت لە چ وانەیەکە؟ بیرکاری. بیرکاری هیوادارم بڕگەی بیرکاری بۆ دەربچێت و پرسیاری بیرکاری بەڵام پێویستە لەسەر تۆ یەکێک لە خۆ گەورەتر هاوکاری و بکە لە بری بڕگەکان بۆ تۆ قورسن باشە؟ باش. ئەی باشە بە لە باخچە بووی پێش پۆلی یەک ساڵێک پێش ئێستا؟ بەڵێ. ناوی باخچەکە و چی بوو؟ نار. ئا ئەی باشە گۆرانی یاخود سرودێ هۆنراوێ شتێکیان فێر کردووی؟ بەڵێ. ئەتوانی بۆم بڵێی؟ بەڵێ. باشە بیڵێ. شارەکەم سلێمانی تۆ لێرەی چاومانی شارەکەم سلێمانی تۆ لێنەی چاومانی شوێنەواری باپیری زۆر دڵخۆشی دڵگیری شوێنەواری باپیری زۆر دڵخۆشی دڵگیری هاو هەوای شیرینم دەست و دەری ڕەنگینم هاو هەوای ڕەنگینم دەست و دەری ڕەنگینم ئێمەی منداڵی دەنگخۆش ناوت ناکەین فرامۆش ئێمەی منداڵی دەنگخۆش ناوت ناکەین فرامۆش. هەر بژی چەپڵەیەکمان بۆ لێیان بۆ هاوڕێیان. هەر بژی سلێمانی خۆشەوێ دیارە زۆر. هەر بژی هاوڕێکە. بەیەکەوە بڵێین یەک دوو سێ. بەڵێ. یەک. یەک. دوو. سێ. سێ. چەرخەکە. دۆزینەوەی بووکەڵەکان. لاوی. بەڵێ. پێویستە لەسەر تۆ ژمارەیەکم پێ بڵێی بۆی بزانین. چ بووکەڵەیەکە بۆ دەرەچێت؟ باشە؟ با بێتە سەر شاشەکە. یەتە سەر شاشەکە ئێستا لای تۆش ژمارەیەکمان پێ بڵێ بۆ ئەوەی بزانین چ بووکەڵەیەک بۆ تۆ دەرەچێت. یارمەتیم بە. تۆ پێویستە جارێ بووکەڵەیەک هەڵبژێری بۆی دوانەکەی بدۆزیتەوە. ژمارە یەک. ژمارە یەک ئەدەی بزانین چ بووکەڵەیەکی تیا ژمارە یەک. ورچە جەمسەریە جوانەکەی تایە ئەی بینیت؟ نەوەڵا. ئێستا لای تۆش یەتە سەر شاشەکە ئینجا لاوی ئەم ورچە جەمسەریە لە بەست شوێنە بەستەڵەکەکانە ژیت ئەوە تەزانی ئینجا خواردنەکەشی تەنها ماسیە لە ئاژەڵی تریش لەوانەیە بیخوا بەڵام ئەوەنەی من بیزانم ماسی زۆرە خوا. ئینجا لاوی پێویستە لەسەر تۆ ئەم ورچە جوانەمان بە تەنیایە بۆی بە تەنیا نەبێ پێویستە دوانەکەی بدۆزیتەوە باشە ئێستا تۆ دوو جار هەوڵ ماوە دوو جار هەوڵە ماوە پێویستە ژمارەیەکی تر هەڵبژێری باشە ژمارەیەکم پێ بڵێ ژمارەیەک دەی لاوی ژمارەیەک هەڵبژێرە. ژمارە هەشت. هەر بژی ئەوە چۆن بوو؟ هەر بژی لاوی ئەوە چۆن ژمارە هەشتە هەڵبژارد؟ پورم پێ چۆن؟ پورم پورت پێی وتی ژمارە هەشت بەخت یاوەرە بوو لەگەڵ یەکەم هەوڵ ورچەکە بۆ دەرچوو ئەی ئافەرم. زۆر سپاس بۆ تۆش هەر بەڕاستی منیش کە سێرم کرد حەپەسام منیش نەمزانی کە ورچەکەی تیا وتم ها ورچەکەی تایە ئازیزانم لە هەر شار و شارۆچکەیەک بن ئەتوانن پەیوەندی بکەن بەم ژمارە تەلەفۆنانە. 0770 460 9999 هەروەها 0751 849 03 سیانزە ئالا. بەڵێ. چۆنی؟ باشم. لە کوێوە لەگەڵمانای؟ لە کوێوە پەیوەندیمان پێوە ئەکەی؟ لە کەرکوک. لە کەرکوک. سڵاو و ڕێزم هەیە بۆ کەرکوک. سوپاس. ئالا تۆ چەند ساڵی؟ چەند ساڵم؟ نۆ ساڵم. نۆ ساڵی. کەواتە ئەبێت تۆ پۆلی سێ بیت؟ بەڵێ. پۆلی سێیە ئالەی هاوڕێم. ئەی باشە جەوی ئەوێ چۆنە؟ جەوی ئەوێ ساردە. ئەی لەوێ پشوو نییە؟ لەوێ نا. ئەمڕۆ پشوو نەبوو؟ نا، بەس تاقیکردنەوەمان کرد. تاقیکردنەوەتان هەبوو، ئەی چۆن بووی باش بووی؟ بەڵێ. ئەمڕۆ تاقیکردنەوەی چیتان هەبوو؟ تاقیکردنەوەی زانست. زانست. ئەی بە بۆچوونی خۆو چەنێنیت؟ بە بۆچوونی خۆم هەموو دەرەجەکانم سەد بە یەکەم دەرەچم. هەر بژی ئافەرم ئالەی هاوڕێم واتە ئەوەنە ژیریت کە بە باشی وانەکان تەخوێنیت. بەڵێ. هەر بژی زۆر زۆرم پێخۆشە. ئەی باشە لەوانەی بیرکاریە زیرەکی؟ لەوانەی بیرکاریە بەڵێ. ئەی ئەگەر بێت و ئێمە پرسیاری بیرکاری و لێ بکەین ئەبێ بیزانیت وایە؟ بەڵێ. هەشە هەر بژی. حەزت لە کام وانەیە زیاتر؟ لەوانەی کوردی. لەوانەی کوردی. ئەی باشە هۆنراوەیەک شتێک ئەبێ بۆمان بڵێ وایە چونکە حەزە لە وانەی کوردیە. بەڵێ. باشە شتێکم بۆ بڵێ. هاوڕێی باش، هاوڕێی باش زۆر پێویستە، دڵسۆز و خاوەن هەستە، لە کاتی تەنگانەدا وەک برا و خوشک و کەسە، هەرچییەکم پێویست بێ خێرا هاوکارم دەبێ، بۆیە منیش بەوەفام بۆ گشت هاوڕێکانم وەک کەسێکی دڵسۆز دەبم هەتا لەم ژیانەدام. هەر بژی چەپڵێک بۆ ئەم هاوڕێیەم. منیش بەڵێن نەیەم کەوا بە وەفا بم بۆ هەموو هاوڕێکانم. باشە بەیەکەوە بڕۆین بۆ لای چەرخەکەمان. بەڵێ. باشە با بەیەکەوە بڵێین. یەک، دوو، سێ. گەیاندنی تۆپ. هاوڕێکەم ئەمە بەختی خۆ و تاقیەکەیتەوە. لای ئێمە نەهاتۆتە سەر درەنگ دێت. باشە چاوەڕێیەکەین کەواتە کێشە نییە با بەیەکەوە بڵێین یەک، دوو، سێ، چوار. هەتاوەکو یەت سەر شاشە لای ئێوە ئێمە ژمارە ئەژمێرین باشە؟ هەتاوەکو لای ئێوە یەتە سەر شاشەکە. بەڵێ. حەوت، هەشت، نۆ، دە. لای تۆ هاتە سەر شاشەکە؟ وا دێتە سەر شاشەکە. باشە با ئەم یاریە بۆ ڕوون بکەمەوە باشە بۆی بزانی چییە. ئێمە شەش بۆڕێمان بۆ داناوی دانێکیان شینە دانێکیان مۆرە دانێکیان پرتەقاڵیە دانێکیان قاواییە دانێکیان نیلیە و دانێکیان پیرۆزەییە هەر یەکە و ژمارەشی لەسرە باشە شەش ژمارەیە پێویستە لەسەر تۆ یەک دانەیان هەڵبژێری بە دڵی خۆت بزانین لە کۆتاییە تۆپەکە ئەچێتە ناو گۆزەکە یاخود نا. دادە ماری بۆستە با بێت گەورە بێتەوە. گەورە نابێتەوە لای تۆ تەنها و تەنها لێرە پیشانتەیە. باش. باشە ئێستا ژمارەیەکم پێ بڵێ بۆی تۆپەکە بخەینە ناو ئەو بۆڕیەوە بزانین لە کۆتایی ئەچێتە ناو مەنجەڵەکە یاخود نا. ژمارە سێ. ژمارە سێ ئەمەیان بەختی خۆتە. بۆچی ژمارە سێ وت؟ با ژمارە دوو هەڵبژێرین. با بڵێین یەک دوو سێ ژمارە سێ. نا ژمارە دوو. کورە سێ سێ یانی. ژمارە دوو؟ نا ژمارە سێ. ژمارە سێ باشە. با بەیەکەوە بڵێین یەک، دوو، سێ. هەر بژی. ئەوە بۆچی ژمارە سێ هەڵبژارد؟ خوشکەکەم پێمی وت. ئەها کەواتە تۆش بەخت یاوەرە بوو پێم خۆشە. پیرۆزە هاوڕێکەم سپاسی سپۆنسەرەکەمان ئایکیو ئەکەین کەوا خەڵاتی زۆر جوانی بۆتان ئامادە کردووە هەر یەکێک لە ئێوە بەختی خۆی تاقی کاتەوە یاخود ژیری خۆی تاقی بکاتەوە سەرکەوتوو بێت خەڵات وەرەگرێت سپاس بۆ تۆش. هاوڕێیانم من ئێستا کۆتایی بە بەرنامەکەم ئەهێنم لێرەوە پێتان ئەڵێم خواتان لەگەڵ ئەڕۆین بۆ لای ساوێنمان ساوێنی هاوڕێمان کەوا مەگەزینتان پێشکەشەکە لێرەوە پێتان ئەڵێم خواتان لەگەڵ.